بخمی تو من جوانم بخمی تو من جوانم ایولاد او چارلو ما محمد خولا تیکو شریکی دیرین ربواریکی سر راستی کردائیتی قهرمان یک بو نشتیمانکی جیاو دوازاریش سر برزانه مالاوایی کرد او یکی لو پیشمرگ تیکو شرانی یشتی بو کل یکم ساتی شورشی نویوا بیپشو لم کاروانا پر سروریه دا دریجی بخبات دا ما محمد دوای نزیکی نیو ساده لخبات دوازار لگوندی ممنداوا با ما دبونی هبال ملعاری اندامی انجومنی سرکرداتی و لپسراوی ملبندی بیسوچواری ریخستنی راپرین بخاکی پیروزی کردستان سپیردرا هبال ملعاری هاو خمی هبالانی هاو سروکی اکیتی نشتیمانی کردستانی گیاند ببنمالی تیکوشر احمد خولو میجوی ما محمدیشی لناو لاپرکانی میجوی کرداتی دا برز نرخاند ما محمد لبناری آسوس سای بدنیا حلینا و حلیر شو خباتی کردو و درجه بخبات داو لسال 76 و پیش شورشی نوی شورشی کونیش هر بجداری کردو و بنمالکی بجداری گوریان کردو و بجداری دیار بونه لسنوی کدا ولی شورشی نویش دا لسال 76 و لبفرز سرطایکان و ما محمد بجداری شورشی کردو و خباتی کردو ببی اوی کاتێک بوەستێت لە ئیشکردن و خەبات کردن و ماندبوونی هەرگیز بە خەیاڵدانە هاتووە و قوربانی زۆری هەم بە جەستەی خۆیدا و هەم بە کوڕێکیشی لەو پێناوەدا کە بە ناوی شێخ عەلی شەهید بووە بۆ بنەماڵەکەشی لە هەموو کاتێکدا ڕوبەڕووی سوتان و ڕوبەڕووی ماڵوێرانی بۆتەوە و هەموویان چەندین قوربانی و شەهیدیان داوە لە بنەماڵەکەیدا ئەوە جێگا سەربەرزی هەموو لایەکە ئەوە وەفای ئێوەیە کە بۆ ئەو هەموو خەڵکەی کە هاتوو ئامادەبوونیان دەربڕیوە ما محمد جگەلەوەی خۆی نزیکەی بە 50 ساڵ پێشمەرگەی دانەبڕاوی کورداتی بوو هەموانیشی بە هەستی بەرزی کوردانەوە گۆش کردو لە پێناوی یەکێتیشدا کوڕێکی قارەمانی بە حیزبی شەهیدان بەخشی کە هەر لە 76 بەخۆ بە شەهید عەلی کوڕی دەستیان داوەتە شۆڕش و بەشداری شۆڕشیان کردووە لە سەرەتای دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان بە هەموو توانایانەوە بە ماڵ و سەروەتی خۆیان جاڕی شۆڕشیان دا و لەم سنوورەدا پێشەنگ بوون بۆی کە شۆڕش نوێ بێتەوانێ و یەکێتی نیشتیمانی کوردستانیان دامەزراندووتەوانێ سوپاسی هەموو ئەو خەڵکە بە شەرەفەی دەکەم کە ئەمڕۆکانە بەشدار بوون لە مەراسمی بەخاسپاردنی باوکمان کە بەڕاستی باوکم بۆمە باوک بوو قەڵایەکی گەورە بوو بۆ یەکێتی نیشتیمانی کوردستان دیارە تێکۆشەرێکی دێرین و خەباجێڕێکی ماندوو ئەوەی لە توانایدا بوو بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و بۆ کوردایەتی درێغی نەکردو هەموو ژیانی خۆی تەرخان کردبوو بۆ خەبات و ماندووبوون لە پێناو میلەتەکەیدا ئێمە شانازی دەکەین کە کوڕی ئەم پیاوە تێکۆشەرەین بەڵام قەدەری خوایوە هەموومان دەوێ بچینەوە بەربارەگای خوا ئەمڕۆ بۆ دوازار ماڵاوایی لێکردین بۆیە من سەرەتا پرسە و سەرخۆشی لە هەموو هەواڵ و تێکۆشەرانی دەکەم کە ئەوانەی کە هاوسەنگەری بوون کە بەڕاستی بەقەد ئێمە هاوخەم بوون بۆ باوکم ئەمە شانازێکی گەورەیە سوپاسی هەموو ئەو خەڵکە دەکەم کە بەشداریان کرد لە مەراسیمەکەدا ئەحمەد محەممەد بابەکر کە لە ناو لاپەڕەکانی مێژووی سەروەراندا بەما محمدە خۆڵە ناسراوە یەکێ لە ناوە هەرە دیار و گەشەکانی ناو مێژووە ئەو بۆ ساتێک لە هەستی بەرزی کوردانەدا نەبڕا و هەموو تەمەنی بەخشی بەڕێبازێک کە تا دوا ساتی تەمەنیشی سەربەرزانە لە پێناویدا تەمەنی بەخشی ما محمد جگەلەوەی تێکۆشەرێکی دێرین و سەرڕاستی کورداتی بوو لە هەمان کاتیشدا یەکێ لە کەسایەتی هەرە دیارەکانی سنوورەکەش بوو کە هەمیشە بۆ خەڵک و لە پێناو خەڵک داژیا ئەحمەدە خۆڵا تۆمارێکی پرشانازی ئەستێرەیەکی درەوشاوەی کوردایەتی قارەمانێکی خاوەن ئیرادە و تێکۆشەرێک لە لووتکەی شکۆمەندیدا هونەر ڕەسوڵ گەلی کوردستان گوندی مەمەنداوە شەهید